ڕێز خۆشەویستی هاوڕێیان، سندە قسە و باز دەکەین. بەس هەتا لە پیجەکانم بڵاو دەکەمەوە. هاوڕێن، ئێستا هەندە قسە و باز دەکەین لەسەر هاوشێوەی کارەساتی ڕفراندۆمە. خێربێ ناوڕیانە، سندە قسە و باز دەکەین لەسەر ئەو بڕیارە چارەنووسازەی کە پارتی لەسەر خەڵکی کوردستان ئەوە کردیە. قسە و باز دەکەین. بەخێربێن هاوڕێیان. ئەو ڕووداوە ئی هەندێ هەموو دەم قسەی لەسەر بکەی هاوڕێیان. ئەو وەزعەیە هاوشێوەی ڕیفراندۆم، هاوشێوەی برێم چ ڕەوشێکە پارتی دروستی کردیە، هەموو هاوکێشەکانی کوردستان ئالوگۆڕ دەکاتن، ئالوگۆڕ دەکات. بۆیە دەبی قسە و باسی جددی لەسەر بکرێ. و من ئەگەر هەواڵی گرنگ کە بی شەویش دێمەوە. ئێستا هەندە هەواڵتان پێ دەڵێم کە چ بووە. بەخێر بێ ناوڕیان، بە پەلە هەندێک کورتە ئەوەتان پێ بڵێم. ئەو ڕەوشەی ئەوڕۆ پارتی ڕایگەیان هاوڕێن، ئەو خەبەرانەی لای من هەیە، بڕیاری مەسعود و مەسرورە، بڕیاری مەسعود و مەسرورە. نێچیر بە مطلقەن دژە و باڵی نێچیریش و زۆربەی مەکتەب سیاسەکانی پارتیش دژن هاوڕێیان. یعنی ئەو بڕیارە مەسعود، هەندێک دەڵێن کۆبنەوە نەکرا، بەزەویم بزانم کۆبنەوە کرایە. مەسعود هاتیان دەگوتەیدا یەک کەس نەوێرا برێ لەل. ئەوە بڕیاری مەسعود و مەسرورە، نێچیر و باڵەکەی زۆر زدن، ئەڵێن ئەوە خۆکوشتنەکی سیاسیە. بەخێر بێن هاوڕیان، با قسەشکەم، وەڵا خەڵک هەروە دێتن، ینی بابەتێکی زۆر گەرم بگوڕە. جەوهری شتەکە چییە هاوڕێیان؟ بۆ ئەو بڕیارە مەسعود و مەسرور دەریان کردێ نێچیر دژم؟ من بێم قسە لەسەر ئەوە بکەم. ئەوە یەک هەیبەتی نێچیری نەهێشت، لەبەر ئەو 11/3 بەیاننامەشکەی دەرکردیە، داوای لە کۆمیسیۆن کردیە کە مەسەن لەسەر هەڵبژاردنی هەڵەبجە بکاتە منتیقەیەک و نازانم چ کۆمەڵێک لەو جۆرە شتانە. ئەو بڕیاری دەرکردیە، حکوومەتێک کردیە، نێچیر و باڵەکەی داوایان کردیە لە مەسعود و مەسرور ئەلەقەن با دوسێ حزب لەگە خۆمان انسجام پێ بکەین، بیهێنینە ناو ئەو بابەتە. خە ناکرێ هەر ئەوە. دوو، ئەمە تەجروبەی سەدرمان هەیە، تەجروبەی سەدر کە کشاوە چی لە وەزعەکە گۆڕی؟ شکستەشکەی گەورە دەبی، لە ڕفراندۆم خراپتر. ئەوەی دەکەن ئێستا لە ڕفراندۆم خەتەرترە. باڵی نێچیری ڕەئیان وایە بە نێچیرکشەوە ئەوە خۆ کوشتنێکی سیاسیە، مجازفەیەکی تاریخیە و پارتی تێدەکەویتن و لە ڕیفراندۆم نەوێرانە قسە بکەن. هەندە لەولا دەستیان بە قسان کردیە کە ئەوانە دژی ئەو بڕیارەی مەسعود و مەسرورن. کەس کە قسەی نەکردیە. ئەو بڕیارە لە کۆبوونەوەیەک کە کرایە، من نازانم ئەو ڕێیان پێشتر، یەک کەس نەوێرا برێ لەل، یەک کەس نەوێرا برێ لەل. ڕاست نییە؟ کۆبوونەوەی مەسعود هاتیا گوتەی خوێندیتەوە و ئەوانە هەموو دژن، لەبەر ئەوەی باش دەزانن نە ئەمریکا لە پشتیانە. مەسرور هاتۆ لە ئەمریکا ئەڵێ خەڵکم لەگەدایە و سەبر بگرن. دەشبینن لە وەهمی ڕیفراندۆم خراپترە. لە ڕیفراندۆمیش هەموو خەڵک وەی زانی شتیان لەگەردایە و ئەوەیە، دوای ئەوە دیتان کوکرانە تەیری معقول. ئەو زارە خراپتر دەبن. و سەدر بایکۆتی هەڵبژ ئەوەی کردیە، پەرلەمانی کردیە وەنیا. یعنی شتێکە چی قازانج کرد؟ لە زەرەر زیاتر. بڕوا بکە کە پەرلەمانتارێکی کورد لەو ڕۆژانە قسە و باسمان کرد، ئەیگۆ چۆ دوکانی گوڵ، گوڵ بکڕی، گوڵەکەشی نەکڕی، هاتە دەرێ. هیچ موقعی لە ئێستا نەمایە کە سەدر بایکۆتی کرد. یعنی ئێران چۆکنی، حزبەکان لەبەری پاڕانەوە، حسابی جدیان کرد. پارتی ئەو جارێ چێ لە چی لەبەری دەپارێتەوە؟ چێ لە چی لەبەری دەپارێتەوە؟ برێ مەیکە. هیچ وڵاتەکی ئەوروپی و ئەمریکی لەگەڵ بایکۆت نین، ئەوان لەگەڵ ئین هەڵبژاردننی دامەزراوەیین. یعنی دیتیشتان کە ئەو بڕیارە دەرچوو، ئەمریکا و ئەوروپا پشتگیریان کرد، نەتەوە یەکگرتووەکان پشتگیریان کرد. یعنی ئێستا پارتی خالی بوو لە هەموو بڕیارەکی نێودەوڵەتی، یعنی قسەی نییە، قسە. جگە لەوەی هەیبەتی ڕۆی، هەیبەت ئەو دەگۆ حزبی ڕەقەم یەکم وام وام، ئێستا ئەترسێ هاوڕێیان، هەموو ئەو هەنجەتانەی دینیتەوە، هەموو ئەو هەنجەتانەی دینێتەوە نیشان دەدە پارتی حزبەکە لە انتخابات دەترسێ. تەزویرێکی گەلە گەلەک زۆری کردیە لێی کەشف بووە ئەزانێ دێتەوە قاڵبی سیاسی خۆی قاڵبی سیاسی خۆی دوو هاوڕێیان بایکۆت دەکات بێگومان کە بایکۆت کە لێ ناگەڕێ هەولێر و دهۆکیش بەشداری هەڵبژاردن بکەن وایە ئێ بەس خۆ نە کۆمەڵگای نێودەوڵەتی ئەو کات لێی دەکڕی نە حکوومەتی عێراق لێی دەکڕی کە لێ نەگەڕێ کورسی لە ناو هۆڵەکان لە شارەکان دابندرێ ئەوە کارەساتەشکەی گەورەتر دەبی کە دێتە پێش لە بۆ خەڵک کە کارەساتەش کە دەبی نە کۆمەڵگای نێودەوڵەتی لێ ئۆچی ڕیفراندۆم لێ قوبوڵ دەکا حکوومەتی عێراقی دیسان تێبەر دەدەن ئەزیەتی دەدرێتن هەرچەندە ها هاوڕیان یەک شت پێ بڵێم پارتی مەتاتێکی هێشتیتەوە دەرێ بەو شێوەیە نەگوتێ بڕیار یەکلاکەرەوە بەڵام ئەو بایکۆت بکا لێ نەگەڕێ انتخابات بکرێ یەتەو دەمی هەنجەتەکی باش دەبی لەوە حکوومەتی عێراق دێتن و حکومە حکوومەتی هەرێم بە تەواوەتی هەڵدەوشێنەوە لەبەر ئەوەی تاکە شتەک ئێستا مایە سەرۆکایەتی هەرێمە لەبەردەستی پارتیشە سەرۆکاتی هەرێم بڕیارێکی دەرکردی ئێستا زدی خۆیان 11 سێ بەیان نامەشکەی دەرکردی نێچی لەسەر هەڵبژاردن هاوڕێیان ئەوجا ئێستا ئەو تاکە دامودەزگایەک ئەوە مایە ئەویش هەڵدەوەشێنترێتەوە و ڕێنەدە ئیتر تاو چ دەمینێ؟ هیچ دامەزراوەیەکی حکومیت نامینێ هاوڕێیان ئەتوو هیچ دامەزراوەیەکی حکومیت نامینێ بۆیە ئەوە خۆکوشتنێکی گەورەی سیاسی پارتیە و بەو هەنجەتانە هەنجەت دەداتە حکوومەتی عێراق هاوڕێیان ئێمە ڕاستە دڵمان خۆش ئەو بڕیارانەی دادگای عێراق بە دەستی ئێمە نییە بە دڵمانە بەڵام حکوومەتی عێراق لە هەنجەتێکیش دەگەڕێش بە تایبەتی لە ناو حکوومەت باڵە شۆڤینی هەیە کە کێشەی کورد بگەڕێنتەوە سەر حوکمی زاتیە کارتۆنیەکە ئەوەش هەیە بەڵام هەموو ئەوانە مسەببی پلەیەکی ئێستا ئەو تەسەڕوفاتەنەی پارتی ئەوڕۆ و پێشووترە کە پارتی هەنجە دەداتە حکوومەتی عێراق کە حکوومەتی عێراق ئەو قەوارە تێک بدا پارتی تاوانباری یەکەمە دەترسێ لە انتخابات ئەزانێ بەلای کەم 250 هزار تەزویری کردیە بەلای کەم دەبتە حزبی ڕەقەم دوو سێ لەبەر ئەوەی کورسیەکان لە لە منتیقەی خەضراء دەکرێتەوە هاوڕێیان و هیچ دەسەڵاتیشی نابی و تەزویرێکی زۆریە بۆیە دەترسێ هیچ کەنیە هیچ کەنیە گرنگ هاوڕێیان ئەوەی ئێستا هەیە ڕەوشێکی زۆر خەتەرە ها و تێمەکەن هەر بایکۆت تحولی گەورە ڕوو دەدا وەکو ڕیفراندۆم حکومەتی عێراق ئەگەر هەیە لێی نەگەڕێ کە ڕێنەدا بڵێ کورسی لێ ناگەرم لەبەرەوەی حکوومەتی عێراق سەرپەرشتی ئەو هەڵبژاردنە دەکا کۆمەڵگای نێودەوڵەتی لێ ناگەڕێ و حتا ئەوەی ئێستا دەکەن ئەگەر هەیە پارەکانیان لێ بلۆک بکرێ ئەو پارانەی کە ناردیتیان پارەکەی بلۆک دەکاتن حکوومەتی عێراق ناردیتی کە دابەش نەکردی ئەوەندەش بلۆک دەکاتن ئاگامان لەوە لەوەش بی بەڵام خاڵی جەوهەری کە من هەر ئەوەندەیە دەمەوێ بڵێم پارتی لەو ماوانە نیە زۆر ئاڵوگۆڕ دەکە ینی بڕوا بکە لە هەوڵیدا لەگەر سونەکان مشکلە دروستکە لەگە تورکیا ئەوە تورکیاش لەگەڵی نیە لە بەرەوەی بەرەی تورکمانی ئەو ڕایگەیان حەسەن تۆران ئەو لینکەکەم لۆ دانان داناین لە فەسود ئەڵێ ئەمە لە بەشداری هەڵبژاردنی عێراق دەکەن یعنی تورکیا لەگەڵ هەڵبژاردندایە کەسی لەگە نیە کەسی لەگە نیە پارتی بڕیارەکی دەرکردیە هاوڕێیان یەک لایەنی سیاسی لەگەریدا نیە نە کوردی نە عێراقی نە عەرەبی برێم نە تورکیا کورە نە کۆمەڵگای نێودەوڵەتی ئینتیحارێکی سیاسی گەورەی کرد چاوی لەوەیە لەبەری بپارێنەوە کە من پێم وایە کۆت ئەوە دەبی بەڵام ترسی من من ئەو خۆم پارتی چی لێ دێ یەکێتی چی لێ دێ کێشە نییە بەڵام هەنجەتی باش دەداتە دەست حکوومەتی عێراق کە حکوومەتی عێراق بێتن بە تەواوەتی ئەو قەوارەی لە ناو بباتن و هەمووش پارتی مسەببە و پارتی دای نایە ئەگەر زۆر نازونوزی هەر نەگیرێ هاوڕێیان ئەو جارێ بێ وەزیر و بەرپرسەکانی چکو 640 پۆستی کورد لە بەغدا هەیە نیوەی زیاتر پارتیە ئەوانەش بکشێنتەوە. دەیکا ئارەزووی خۆیتی، بەس ڕێگری لە پرۆسەیەکی دیموکراسی هەڵبژاردن کە دوای 32 ساڵ یەکەم جارە بە خۆی بەشدارە ڕێ بگری نە کۆمەڵگای نێودەوڵەتی لێ قبوڵ دەکا نە حکوومەتی عێراق هەنجە دەداتە حکوومەتی عێراق زیاتر بێتە پێش و نە حزبێکی کوردیش تەئیدی دەکاتن. یەعنی پارتی ئێستا بە تاقە تەنێ ئەو بڕیارە تاریخی دەرکردیە کە هەمووش ترسیتی هیچ تێ نییە. سڵاو سوپاستان دەکەم هاوڕێیان هەرویستم ئەو هەواڵەتان پێ ڕابگەینم لە ناو پارتیش سێ بەشی لەگەڵی نینە. مەسعود و مەسرور لە خۆیان بڕیارەکەیان دەرکردیەوە کە چشناوێری ئەو ئەوە ئاکامی خراپیشی لۆ بۆ کوردیش لێ دەبێتەوە، لۆ خۆشی، لۆ خۆی مشکلە نییە، بەس ئەمە خەممان کێشەی کوردە کە زەربەی لێ دەدرێ و پارتی هەنجەتی باشی دەداتە حکوومەتی عێراق بێتەوە بە تەواوەتی تێک و پێک بداتن ئەو وەزعی. کاتێکی خۆش.